یەکەم کەس کە راپەڕێت بنەماڵەی بارزانی و تالەبانی هێز ئەمنیەکانە وەزیرێک لە ناو کابینەکان یەکێتی پارتیا و دەسەڵاتی نیە کە من ئیستا بە پاری خۆم بۆ خەڵکی سەرفەکەم مامۆستاکرێکار قسەیەکی ئەلە خۆش ئاسۆر عەبدولواحید چی پێ وتم جات هاوی ناکەم بەخوای مامۆستاکرێکار کەمی هێزی ئینی لەو بەڵێنانەی کە یاوتانە چیتان بردۆتە سەر ئەوانەی کە خەزارشن لە ساحەتان لێ خۆشن بەڵام من ئیستا پاری کامێرا لە خەڵک ناسەرم چێتە گرفتانی بنەماڵی بارزانی و تالەبانی ئەم پارانە لەکوێن کاشاسوار ئەم هەموو پارەیە کۆکەم وی خەمە دەست مەسول بەرزانی دوای جۆنە تەلەڤیزۆنەوە بگرین دەستکەم بەگریان بڵێم وەڵام دەسەڵاتم نیە ئەوە هەر بووە باشە لاکن حزبێکە دروست کردووە قسەی ئەوەڵ و ئەخیر خۆ دەیخوا وڵاتێ دروستەکەی وڵاتی هەمووان بێت من شتی وام نبینیوە زەلام شۆڕەش دوعایە و کاوڵ بشم شاسوار و ئەمش خۆیان بفرۆشم جوڵانەوەی نەوەی نوێ هێزی یەکەمە یا هێزی دووەمە بزانە حکومەت دەگرێتە دەست یا حکومەت ناگرێتە دەست دەسەڵاتێ بەتەمامی بیرووخێنی بچێتە میدیاکەی و مقابلەکەی بڵێ وەڵام لە میدیاکەی ئەوا دەرەکەم یەکەم غەڵەتی هێزەکانی پێشمان دووبارە ناکەینەوە پێش ئەوەی بیر لە نەوەی نوێ بکەمەوە بە 20 ساڵ حسابی هەموو شتانم کردووە ئەگەر خۆش شت هەر سەرۆکی جوڵانەوە کە نەبی وتوی حەزەکەین بێ لێ کاک شاسوار چای بخۆین وتم خۆ چایخانەم نییە ئارتیە چارەوتی ئاشتی و ئارامی عنی شەڕ و نەکبەتی شەست ساڵە جەلالی و مەلایی قوڕیان کردەوە سەر میلەتەیە لە یەکێتی نیشتیمانی کوردستان و نزیکنیا لە پارتی دیموکراتی کوردستانم هیچ شتێ ناکەین ڕۆژە لە ڕۆژان مخالفی ئاینی پیرۆزی ئیسلامی ئەوە قسەی منە بۆ هەموو ئەو نیارانەمان جارێ ئەوە کەی توانی مشکلی ناو عائلەکەی خۆی حل کات جنێو بەپوری نەیات لەگەڵ ئامۆزاکانیان ڕێ بکەوێت ئەو کاتە من پێم وایە کێشەی کوردیشی پێ حلە کرد بيتي شاسوار عبد الواحد لقل كومالك روجنا منوس دو شما كاجمير ششو سيخولكي اوارا